بینەرانی عزیزی بەرنامەی دیالۆگ ئەم کاتتان باش و هیوادارم کات و ساتێکی خۆشتان هەبێت. عزیزان، دەزانم لە نظامی سەرمایەداریدا مصیبەت بارترین شت بێکاریەکە بۆ ئەخشاری زەعیفی جامعە بەتایبەت بۆ کرێکاران هەیە. بەتایبەت ئەویش لە نظامێکا کە وەک جمهوری ئیسلامی کرێکار یا بەرحاڵ ئیقتصادی زەعیفی جامعە و بەشێکی زۆر لە کرێکارانی کارگە بچووکەکان بەتایبەت ئەوانەی کە لە دەک کاریگەر کەمتریان ببێت، ئێمە دەبینین نە لە حەقی بیمە نە لە حقوقی دەورانی بێکاری بەهرەیەکیان نییە. ژنانی خانەدار بە مەجموع کە لە ماڵەوە هەن یا لە مەزرادا کار دەکەن کرێکارانێکی بێجیرە و مواجبن کە دیسان لە هیچ بیمەیەکی بێکاری و لە هیچ ئیمکاناتێکی رفاهی کە بتوانن استفادەی لێ بکەن بەرحاڵ بەهرەمەند نین و مەحرومن. بە پێی ئامارەکانی خودی جمهوری ئیسلامی دەبینین ئاماری لە نێو دانیشتویاندا لە ڕادەیەکی بەرین لەسەرەوەیە. یعنی وەزعیەتێک ئیمڕۆ لە ئێراندا مەوجودە کە بێکاری لە واقعدا بۆتە مصیبات بارترین وەزعیەتێک کە کرێکاران و ئەخشاری زەعیفی جامعە لەگەڵی بەرەوەن. بۆیە ئێمە ئیمڕۆ لەم بەرنامەدا لەسەر مەسەلەی بێکاری دەدوێن و لەگەڵ کاگناسری نەسیمی تاوتوێیەکی ئەم مەسەلەیە دەکەین کە هیوادارم ئێوەش تا ئاخری بەرنامەکە لەگەڵمان من. کاگناسر، من زۆر سپاس دەکەم کە لەم بەرنامەدا بەشداری خۆتان. سپاس بۆ ئێوەی کە من تام بۆم بەرنامە داوەت. من یەکەم پرسیارم، ئەگەر هەروەکو لە سەرتاوە ئیشارم پێکردەوە زیب بدەم، ئەوەیە کە ئەسان لە نظامی سەرمایەداریدا خسڵەتی سەرمایە ئەوەیە کە تەلاش دەکا بۆ ئەوەی کە لە بازاری کاردا مەجموعی بێکاری زۆرتر بێت، و ئەمە مەربوط نییە بە وڵاتێک یا دوو وڵات. تۆ لە وڵاتانی ئوروپاییشدا گەر چاو لێ بکەیت دەبینی معمولەن میزانی بێکاری لەسەرەوە جا ئەگەر لە وڵاتانی ئوروپایی یا بە دەلیلی سنەتایەکی جێکەوتوو کە کرێکاران بە مبارزاتی خۆیان جیاخستووە ئەگەر لە حقوقێکی بێکە دەورانی بێکاری بەهرەمەندن لە وڵاتێکی وەکو ئێراندا ئەم حقوقەش وجودی نییە. سوالەکەم ئەوەیە کە هۆی چییە کە سەرمایەداری هەوڵ دەدا بۆ ئەوەی کە ژمارەی بێکاران لە جامعەدا زۆر ببن؟ قازانج و بەرژەوەندی سەرمایە چییە لەم بابەتەوە؟ سپاس بۆم بەرنامەتانە. پێم وایە جێگەی خۆیەتی لەم بەرنامە قسە و باسکەین لەسەر هەرواکێ وشارەتان کە مەسلەی بێکاری و هۆی بێکاری و بێکاری بۆچی بۆ سەرمایەداری پێویستە. حقیقەتی وەیە بێکاری یەکێ لە هینی خسلەتی ذاتی سیستمی سەرمایەداریە، بە دلیل ئەوەی کە بێکاری نیروی کاری کرێکار لە سیستمی سەرمایەداریدا وەکو کالایە، وەکو ئەو شتانەیە کە لە ڕۆژانە لە زندگی ڕۆژانە ئینسانە بۆ بەکاری دێنێ. یعنی هێزی کار لە سیستمی سەرمایەداری کالایە، کە کالا بوو بۆ فرۆشتنی ئەین وەکو بەقی شتەکانی تر لە ناو جامعە، کالاکانی تر ناو جامعە لە ڕابطەیەکی ئیقتصادی عەرزە و تەقازا قیمەتی سەرخوار ئەکات ئەچێتە سەر ئەچێتە خوار لە ڕوابطی ئیقتصادی معەنە لە شرایەتایەکی معەن ئیجتماعیە لە ناو جامعە. ئەم کالایە کە هێزی کارە تاحتە تەئسیری ئەم فاکتۆرانە ئینە هەرزان و گرانە بێت ئەین وەکو بەقی کالاکان تر. ئەمە ئەوە ئاسکەم دە خولاسەکەی کە لە سیستمی سەرمایەداریە بەهۆی ئەوە کە هێزی کار ئەبێ بە کالا، ئەوەی کێ لە سەرچاوە ئەسلیەکانەکە ئەم هێزی کارە ئەبێ شرایەتی فرۆشی سەرمایەداری وەها بگۆڕەیە شرایەت فرۆشی ئەوا تەغیر با کە بە هەرزانترین شێوە بتوانێ هەم هێزی کار لە جامعە بەدەست بێنێت بۆ چەرخی سەرمایە، هەم ئەوەندەیشی پێبێکە و کرێکارە بتوانێ بژیتیش. لە نەتیجا تەولید و باستەولیدی بێکاری لە جامعی سەرمایەداریە تز و خسلەت ذاتیەسی، هەروەکەوی ئیشارەتان کرد مەربوط نییە بە ئەوەی کە حتمەن لە هەر کوێ دنیا لە هەر وڵاتێک شکل و شێوەی و قوانین هایەک لە ڕابتە لەگەڵ ئەوە یا قوانینێکە بتوانێ مەهاری بکات یا بتوانێ ئیمکاناتێک بدا بۆ بێکارانە، وڵات بە وڵات ئەوە فەرقی هەیە. لە نەتیجا لەگەڵ خسلەتی ذاتی سەرمایە کە عبارەت بێت لەو بێکاریە نیروی کاری هەرزان، نیروی کاری بێسڵا کالا بێ بە نیروی کار، لێرە چی سوادێک ئەیە بەوە کە ئەو
خەڵکە کە بێکارن و هەمیشە وەکو هێزی کاری زەخیرە لە بازاری سەرمایە لە هەموو دنیا لە هەر وڵاتێکە وتمان بە شێوەیەک و بە جۆرێک و بە سەتحێکی معەن حتا مربوطە بە سەتحی فەرهەنگی لە وڵاتایەك سەتحی دانش ئاموتەکان دانشگاهیان بێکارن لە بڵێ وڵاتی ئەوە نییە بەڵکو سەتحی کەسانێکە سەتحی سەوادیشیان کەمە هەر بێکارن ئەوەی کە مەزموی ئەرزکەم کە لە هەر وڵاتێ بە جۆرێکە ئەم نیروکارە ئەم هێزی کارە کە کەوتە هینی بێکاری بسلا حاڵەتی وە کالایە بوو لە ڕابتەی عەرز و تەقازایەکی معەنە قەراری گرت بۆ فرۆشی ئەو هێزی کارە لەو ڕابتەی عەرزە و تەقازا کە قەراری گرت هەرزان و گرانە بێت لە نەتیجا لە شرایەتی بێکاریەکە بێکاری لە جامعە زۆر بێت باعث ئەوە کە نیروی کار هەرزان بێت نیروی کار هەرزان کە نیروی کار هەرزان بوو دقیقاً تأثیری لەسەر معیشەتی ژیانی حتا تەبەقەی کاریگەرێکە فعالن و ئەو بێکارانە کە تعدادی هەرچی زۆرتر بێ بە نوعێک فشار لەسەر تەبەقەی کاریگەرێکە کاریشیان هەیە دروستە کات بۆیە مەجالەدا بە سەرمایەداری مەجالەدا بە سەرمایەداری کە هەمیشە وەکو کوتەکێک ئەو هێزی بێکارە بەکاربێنێ لە بەرابەر کاریگەرێک کە کاری هەیە بۆیە نەتوانێت ئیعترازێ بکا شتێ بێژێ فەوری نیروکار هەرزانەکە لە بەردەستیەتی و ئەتوانێ لەو تەوازە قوامعەنا لە ناو چ لە کارگایەک و کارخانەی بۆ بیگرە تە وڵاتێک چ بیگرە قارێک ئەو خاصیتی هەیە بۆ سەرمایەداری ئەو نیروکارە بێکارە چاوکە تۆ وەکو کالا نیروی کار تەبیعی یار وەکو خۆت فەرموت نیروی کار کالایە دەفرۆشتی خرید و فرۆشی پێدەکرد بەڵام کابرایەکی فروشەندە ئەگەر دوکانێکی هەیە جنسەکەی خۆیەتی کە قیمەتی لەسەر دادەنێ مەسەلەن فەرزکە تۆ بچۆ کیلۆی پرتەقاڵ بکرا تۆ نیت وەک خریدار کە قیمەتەکەی دیاریەکەی فروشەندەیە کە قیمەتەکەی دیاریەکە بەڵام لە بازاری سەرمایەداریە کاریگەرێک کە نیروی کارەکەی دەفرۆشێ و کاریگەرەکە نییە کە خەری قیمەت دیاری بکا بۆ هێزی کارەکەی کە دەیفرۆشێ ساحبکار خاوەن کار بووی دیاریەکە کە حقوقی چەندە دەداتێ جگەلەوە هەر ئەندازە تۆ دەبینی تەکنیکە چێتە پێشەوە ماشینالات بلەخرە سرعەتی زیاتر پەیدا دەکەن لەبری و سەعاتی کاری کرێکار کەم کاتۆ چیلێکە کاریگەرەکە بێکار دەکا هەموو ئەوانە بۆ ئەوەیە کە دیسان بیەوێت لەو نیروی کارە بە قیمەتێکی هەرزانتری استفادەی لێ بکە ڕۆشتی تەکنۆلۆژی بەکارهێنانی تەکنۆلۆژی لە ئەسری ئەخیرە لەم ئەسری حازرا کە لە تەولیدی سەرمایەداریە بەکاردێت و بۆ هۆی ئامڵێک بۆ هینی بێکاری خۆ بۆ ئەوە گە سەرمایەداری بیویستایی بێکاری کەمۆکات خۆ ئەیتوانی هەر بە کاهیشی ساعەتی کار ئەو مەسەلە هەل بێت ولی خود ئەمە تەناخوزێکی ذاتی ناو جامعەی سەرمایەداریە کە بەش هەر ئینسانێک هەڵەسێ بۆچی ئەبێ بۆچی ئەبێ هەچێ تەکنۆلۆژی ڕۆشت کات زندگی خەڵک ڕوو بە فەقر بچێت بێکاری زۆرتر بێت هەمە ئایا ئەمە قابل حەل نییە ئایا ئەمە ڕێگە حەلی نییە بۆ ئەوەی ڕاستە ڕێگە حەلی سەرمایەدارانە نییە بە دلیل ئەوەی کە سەرمایەداری بە تۆر واقعی بێکاری پێویستە ئەم نیروکار هەرزانەی پێویستە و یەکێ لە بەرهەمەکانی ئەم هێزی کاری هێنا ئەوەیە کە نیروکاری بێکاری اضافی لە چەرخی سەرمایە حقیقەتی ئەوەیە کە ئەو نیروکاری هەرزانە ئەساسە بۆ سەرمایەداری لەم عەسرەدا ئەگەر لە سەردەمەکانی گەشەی سەرمایەداریە سەردەمەکانی گەشەی سەرمایەداریە سەرمایەداری هەوڵی ئەدا خاک بگرێ بۆ گەشەی خۆی و زەمانهای هینی ئیستیعماری وردەوردە لە 200 ساڵی ئەخیرە بۆ گەشت کە نیروکاری هەرزان وردەوردی کە لە ئەم ئاخرانەی مەسەی نیروکاری هەرزان بۆی مهمە کە لە وڵاتی دقیقاً و دەورانیت بەسەر چووە ئیسە واقعاً سەرمایەداری نیروکار هەرزانی وێ بۆیە شرکتەکان تۆ حسابی کە لە وڵاتانی پێشکەوتووی سەرمایەداریە بە دلیل کەسبی بازاری نیروکاری هەرزان ئەچنە وڵاتانی تر سەرمایەکانی منتەقلەکەن و لە وڵاتانە بەخاترەوەی شرایەتی تەولید هەرزانترە نیروکار هەرزانە و ئەو دەوڵەتانیشە ئەو شرایەتیان بۆ فراهەم مەکەن و لە حمایەتای قانونی بەرخوردارە بن ئەبینی ئەواکەن هیچێک نییە بەغێز ڕازی ئێستەی سەرمایەداری بە تۆر واقعی لە هەر کوێکەین کە مەسەلەی ئەوە نیروکاری هەرزانە هەر ئێستا حتا خودی ئەم ڕازە لە نەفسی شەڕهای منتەقەیشا هەیە شەڕی منتەقەیە کە الان هەیە ئێمە ئەیبینین بووەتە هۆی فەقر و بەدبەختی و وێرانی و ئاوارگی ملیۆنها لە ئاستی منتەقەیەکی وەسیعە بووە بەوە خودی ئەویشە فقط
بو اويك لو ولاتانا بازار يولاتانا بدز بين و اسواده كان لنيلوكاري هرزان بغير از او كنيلوكاري هرزان بلكو منابع طبيعي ولاتانيش لجردس يعني فقط بو قناعتنا كان اي حموي امانه لجر سياستي السرمايه خينن كس توليد وباس توليدي بيكار لو جامعه يكلا سياسته حاشا حال نغري سرمایه داریه و هر وقت کوت من به خلاصه بلم به خاطر اینکه یه ذکر آبی بکاله و او کاله آبی هر زن به لرقابت های سیستم سرمایه داریه ام نیرو کاریانه آبی بیکار. هر لیدامی اقسام مثلا عرض کم تو دبینی وقتی که سرمایه داری توشی بحران بی دولت که دلیه علی مثلا بازاری آزاده یعنی لواقع وقت بازار آزاد بود یعنی ترو کاری بونیه. کابرای سرمایه در مشکلی دبی یا نایبه بازار آزاده یعنی دخالت نکرده کاری بود. بالام دبینین وقتی که سرمایه توشی بحرانه بی بلا فاصله دولت دکویت کار لپولی که خزانه دولت هایی به بانک کانی تزریق کار با کابرای سرمایه داری داده بو اوی که او نجات با بالام به میلیون کاریگر اگر بی کار ببی برسی منالکی به برسیاتی سر بینه تو لبی می درم. من امیر لیر توضیح بدم. تخیل کن که با سالی هشتگانی میلادی بگرینا زمان که تاچریسم و ریگانیسم تسلطی سیاسی و اقتصادیان بسر سیستمی سرمایه برای پیدا و سیاست مدارانی برجوهایی هاتن مثلا هرچند عمل پیش هشتادسی پیش کرد و من مودی عینی اجتماعی که لحشت کانا سیاستی پری سیاسی اقتصادی و سیاسی نیولیبرالیزم اصلی جوهری سیاستی نیولیبرالیزم او بود که دسالاتی دولت کمکا و به هوی او که سرمایه‌داری خصوصی گشپی بعد و او قسمتانش که جردستی دولت و دولت به نوع مسئولیتی هبول قبل احاد و شهروندانی جامعه به خصوصی بکات مثلا حتی رسد درمان بیمارستان مدرسه هموی امانه کیسه اروپا بواضحی ابین رید بینو عرصه ایران لایران شد دقیقا سیاستی به اصلاح بحثازی زمانی رفسنجانی هین سیاستی اقتصادی که هبو که به اصلاح دوای شر جامعه ایرانی که لشه شر خارجی بکات دقیقا اگر لبیرمان بید مسئله خصوصی سازی و کم کردنوی کم مسئولیتی دولت لسر ارکانکانی جامعه و خصوصی پره خصوصی سازی يعني سرمایه داری خصوصی لیو هنگامی هالگر ول ایران رنگ دانوی باشه و اتوانین ببینین و خودی او هیچ کامل او چه سرمایه داری دولتی چه سرمایه داری خصوصی هیچ کامل معنا لوایح نیان وی نیک فصل مشترکی آن بو هیا خصوصا فصل مشترک زوری آنها هکی ل فصل مشترکی وی که نسبت به مسئله بیکارسازی ل جامعه اینی آن بو خودی او سیاستی خصوصی سازی اتفاقا بیکارسازی که وسیعی دروس کل سر جامعه ایرانه اگه بینو رس ایران خودی اویشه لجوامعی پیشرفته مدرنی سرمایه داریشه بو به هوی بیکارسازی ولی اگر بین مقایسه بکن راستا ام بیکارسازی خصلت نمای سیستمی سرمایه داری عصری حاضره به طور واضح بلان بین سر هر ولاتیک تایبت مندی خویه مثلا لگل ایران بینو سر ایران لدوای شر نسلی طبقه کاریگر ایران و اصلا ترکیب جمعیتی ایران نسلی جوان بون بله و نسلی که جوان ایران جامعه که جوانی هبو ده هر هر بود دلیل تحصیل کرده های دانشگاهی زور بو و تعداد بو ایران یکی از خصلتی مثلا ترکیبی بیکاری ایران تحصیل کرده های دانشگاهی بخشی که او ترکیبی بیکاران ایرانه. مال کار ناصر باسی مسئله دانشگاهی کرد. هر الان آقای فولاد بود. اندامی کمیسیونی دفاع ل برهم هنان یا تولید که لمجلس شورای اسلامی ها آمار داده البته بر لهمش تو بلام آمار های که لجمهوری اسلامی ها داده هیچ کامی که قابل اتکانی ها بلام آمار داده دلیل بین دانشجویانی لیسانسیه و بالاتر لیسانسیه یعنی دکترا یا فوق لیسانس که فارغ التحصیل دبن لدانشگاه 35% بیکاره کابرایی که کارگر، انسانی که زحمت کش، که وقتی دبینه
منالکی دنیرت مدرسه خوشحال بو کینیرت دانشگاه چلی دانشگاه درس خوینه شهریه ل دستینن مشکلاتی هزاران مشکلاتی تر هه بقرض قوله دی منالکی برهم بینه ک بیانی دانشگاه ک توابو کاری کی گیر کوت ویلم کاری بتوانی حداقل زمنی او که زندگی که خوب برای او با کمکش بدای کو با او که فقیره که بکند تمنی پیریا لهیج امکانات بهره منی. بالا مخت تو دبینی 35 درصد لوان بیکارن. هوی ام مسئله چیه بوده به آماری بیکاری لبینی دانشجو کانه یا فارغ التحصیلانی دانشگاه کانه ل ایران دا تا او رده لسر و بیت. بالا خودی او ویژگی که اشاره من پیکر ویسی ول پرسیار که او اشاره ویژگی اوی که ترکیبی بیکاری جمعیتی بیکاری لیرانا 35 ل تحصیل کردگانی دانشگاهی 35 درصد یان که دانشگاه تا وقت بیکارن اما او واقعیتی که لواقع بحرالی سیستمی سرمایداری لیران لإيران لقل سيستمي سرمايداري ك الآن هي وتناقضات داروني الرجيم بشيك للرجيم دسادات الجربال بشي خصوصي بشي كان دسادات الجربال أو نهادة اقتصادي ومالية قرانك هل جرسي ما فيها اقتصادي سباي باستاران وبشيك بين شبه الدولتي تقريبا أمانهن لنا أو تناقضات أمانة هيج برنامجي اقتصادي روشن بو جامعة لسر سيستمي آموزشي كتعدادي مثلا تحصيلاتي رشدهاي تحصيلي لسر نيازي جامعة بيت جامعة بشي احتياجي بشي رشدهيكي احتياجة شون سيستمي سرمايه داري برأساس سودة وقازانجة وأوانيش شركتهاو چیزای مؤسسات آموزشی سریعی انداناوا اما یک فاکتور تیشه اوه که خلق اونده لجامعی ایران مأیوس و ناامید حاضر نام یا نبی بیخون بلان بشرت هر واکه او اشارتان کرد ممکنات تحصیلی با منالکان و او خرج گرانی شهری دانو و اینی با هم در دانشگاه خصوصی و چون دانشگاه دولتی ها درس خوین بایی مدرکی ورگرن که بتوان اهنده ای کامی هموی او ناشی لوه که جامعی ایران به طور واقعی خودی اونا یعنی بیکاره امیدیان باو بس که باش کمال لگان درس خوین بچن دانشگاه و بو هزینه سنگینه یعنی زندگی من لگان یان تامین بچن دانشگاه بلان بو چی له سوال کی او بو چی له جامعه ایران امه متحصلایه اما فقط مخصوص به جامعه ایرانیه حقیقتی اویکه له جوامع کشورای تحت سلطه بدلیل اویکه ناهم گونی ها و تعارضاتی طبقاتی شدید لنا او جامعه هيا و او تعارضات طبقاتی خودی ناهم گونی ل سیستمی سرمایه با وجود داره ل سیستم ل بشا سیستمی دسلال ل بشای تصمیم گیری حتی ل سطح آموزشی مثلا بازار کاری ایران چن نیرو کاریگر که بود دکتر چن یک معلم احتیاج چن اقتصادان احتیاج هیچ برنامه کی بو اوانی ل سر رقابتی کی کوهرانه ام سیستم اچرت درو تو بینی عمل پاکستانی شروعه ل هندوستانی شروعه ل ایران ایتخ عمل نمود جوانی کی یعنی نمود روشنکی ابینی بجوانی چون موضوع کاری ام ایران او ابینید چند درصد ل کولبران تحصیل کردن لا اول کردستانه که امیس منطقه خومن لگل هموشتی که آشنای هموی امانه هي بویک او بوچی اوایل سیستم سرمایه داری بوجو سوال کی ل ایران حقیقت یک رژیم اصلا مسئلین حتی برنامه اقتصادی بو او دابنن ککاری پیاب کن ک دانش تحصیل کدای دانشگاهی بتوان هین کن چون کو کسب سیاسی شه تنی اقتصادی نیه کار پیا کردن بو تحصیل کردگان آسان شرایط سیاسی ان بردمیانو درصد کمیشان ممکن اما شامل یان بیت کنه یلا مانع یان بو دروسه کن اشی مثلا خویان برون بولای ارگان هایی که امنیتی و اطلاعاتی لیو تاییدی ور بگرن که زور کس های خودداری غالوا بخاطر اوی که توبین سر به ماهیت جمهوری اسلامی جنیه او شکی که فاکتور کنه بلا ممکنه مانا زور عمده نمین بلا مانا فاکتور گلی اگن که عمله که تأثیری هز لین بیکاریه لجامعه یرانه هموی امانا بوهوی وکه میزانی تحصیلات لیرانه متوازن نیه لگل نیازی جامعه يعني عرض وتقاضى لوقت بنام لا نتيجة تؤبيني هر أو تحصيل كرده بو أويك كاربياكا مجبورا مدركة إلى أنا دات بالسطح خواردرو كاربياكا بو خوي
بەڵام ناتوانێ بەو مدرەکە کە دەرسی بێخنو کاری بکە. ئەوە دەیرێکێ دەیرێ تریشی هەیە بازم هەل لە ئەو تەناقوزاتەی من وا بدی لەکەم و تەناقوزاتی ناوسیسمی سەرمایداری کە لە بین بێسڵە حاکمانە بەشێکی تەرەفدار بەشی خصوصیە مەخوزە ڕۆحانی. روحانی بەڵنگوی ئەوانە روحانی لەم انتخاباتی ئەخیریشا وعدیدا کە ئیمکاناتێک بۆ بەشی خصوصی حدودی 60% لە وەحدەی تەولیدی لە زمانی دەورەی ئەوڵی ریاست جمهوری ئەوە هین بووە داخراوە دەوختە 60% وەحد تەولیدی لە ئێرانە داخرابێ و ئێستش لە بینەوە وەحد تەولیدی خصوصی وەحد تەولیدی ئەوانەیە کە دەوڵەت نزارەتی هەست یا لە سیستمی هینی دەوڵەتیان کاکە لە حدود نزیک 300-400 مؤسسە وەحدی تەولیدی حدودی تا ئێستا نزیک 140 دانەیەکی ئەسا تەحتێڵ بووە لە مەعرز وەرشکستگییان دەیخودی ئەوانش ئەو بێکارسازیشە کە لەوێوە بێ دەی مەعلومە ئەوانشەوە نیروکاری تازە و تازەن و ینی دانشگان جەزبی ئەو بازارکارە نابن چون لەم داوە مرەتەب دەف این پۆمپاژەکەتە ناو جامعە بێکار بێکارە این مەراکس تەولیدی تەحتێڵە بێت لە نەزەر ئەوەی چونکو بە دەلیل ئەوەی ئەمان ناتوانن جەزبی ئەو نیروکارە تەحسیلکردە بکەن ئەبینی ئەمە خۆی مابەئزای ئیجتماعی هەست هەر ئەو بێکاری تووشی حاڵەتای ڕەوانی نەخۆشین ئەفسوردگی ئیتە ئەمانە ئەوارزێکن کە ناشی لە سەرخوردگیەک ئیجتماعیەکە لە ناو جامعە بەوجوددا و ناو تەحسیلکردەیەکە ئومیدیان بەوە بووە کە تەحسیل بکەن باوکوداکیان بە قەرز و قۆڵە کومەکیانی کردووە بەڵام بە سەرخوردگیەکی ئیجتماعی لە جامعە ڕوبەڕووە بن بەشێکیتر من پرسیارەکەمەوەیە ئایا ناگەڕێتەوە سەر مەسئلەی بە تەوری کولی نوعی ئاموزشی کە ئیمڕۆ لە ئێراندا هەیە مەسەم تۆ تماشا بکە ئاغای خامنەی مدام تەلاش دەکا و مدام لە سوخەنرانیەکانانێ دێتە سەر مەسەلەی دانشگا وڵن سەرفە نەزەر لەوەکە ڕوئیسای دانشگا و ئوستادهای دانشگا لە کەسانێکن کە دەبێت لە سافی حراست و هەموو ئەمانە تێپەڕ بوو بن و بچن لەوێدا بنیشن بەڵام ناگەڕێتەوە سەر مەسەلەی ئاموزشەکە ئیمڕۆڵێ هەموو دانشگاکان دەبێت ئیسلامی بن تۆ چاو لێ بکە کەسێک لە بەشی سەنعەتا مەسەن لە تێکنیک پۆلیتێکنیک گەچێ خوێنێ پۆلیتێکنیکێک دەبێت ئیسلامی بێ یعنی چی یعنی ئیسلامی بێ یعنی چی یعنی مەسەن فەرزکەین لەگەڵ کاری ماشینە کاری ئیسلامی چ ڕبتێکی بەوە هەیە نابێتە هۆی ئەوە کە ئەم تەحسیلاتی کە لە دانشگایە دەیکات بەیانی ئەگەر کەسەکە هاتە دەرەوە بە قەولی جەنابت بەدەلیلیەوە نازانن مەسەلەن بۆ بەشی تەکنیک چەند کەس پێویستە کە ئیمڕۆ لە دانشگاوەری بگرن بۆ پزیشکی چەند کەس پێویستە کە ئیمڕۆ لە دانشگاوەری بگرن دێنن لە خەرە وەرەگرن هیچ ئامارێکیان بۆ لە دەسانیە بە زۆر وەرەگرن ئەو کەسانش کە لەوێ خوێندویانە هاتنە دەرەوە بە غەیرە زە و ڕشتەی کە بۆ خۆی لە دانشگا خوێنوێتی سەر ڕشتەی لە هیچ ڕشتەیەکی تەردانیە بۆ یەگەر لەوێ دەوڵەت ئیستخدامی نەکرد نازانێت بچێت چی بکە بۆ خۆی ناتوانێت وڵند ڕنگ سەرمایەکەی نەبێت کە بتوانێت بۆ خۆی مرکزێک دابنێ جێگەیەک دابنێ کە بچێت بە پێش تاسییلەکە کردوێتی بە لەخێر ئیدامە بەکارەکەی بە ناچارە بێ بە قەولتۆ بێ بچێت کۆڵبەری بکە ناچارە بێ بچێت مەسەلەن ڕاندگی تاکسی بکە ئایا ناگەڕێتەوە سەر مەسەلەی ئاموزش بەڵێ من شارم بە سیستم ئاموزشی کرد بەڵام وتم شاید مەجال نەبێ سیستم ئاموزشی جمهوری ئیسلامی نەخۆشە سیستم بە دەلیل ئەوەی کە نەخۆشە بەو مەعناکە سیستم ئاموزشی ئێران ڕەوابتی ئیدئۆلۆژیکی ئیسلامی معیارها و پەیوەندها ئیدئۆلۆژی ئیسلامی تێنن ئەمانە کۆسپن ئەمانە کۆسپن بۆ گەشەی ئینسان ئەوانسی ئەوەیەوە چەندین ڕشتە هەفتا و حەف ڕشتەی تاسای نەخشی ژنانەمانە پێم وای لە بەرنامەهای ترایەوە ئیشارەتان پێکرد قسەدان سەری کردوە بەڵام ئێوە مەسەلە سیستم ئاموزشی دەقیقان جامعەیە کە سیستم ئاموزشیەکەی بەرەساس سوود بێ قازانج وایان لێ کرد وتێن باسی سیاسەتی نیۆلیبرالیم کرد ئەبیستم بێم لێوە بێ مەسەلە ئەم مەوزوعە کە پەرەسەندی سیاسەتی نیۆلیبرالی لە جامعەیەکی وەک ئێرانە بوو بەهۆی ئەوە کە دانشگای خصوصی کرایەوە خودی کردنەوەی دانشگای خصوصی و دانشگا و مەراکزی ئاموزشی بەخاطر سوود بەخاطر قازانج ئەبێ بەوە کە کەیفیەتی ئاموزشی دێتە خوارم خودی جمهوری اسلامی لە ئەساسا خۆی ئەسن کەیفیەت ئاموزشی لە خوارەوە بووە بەڵام ئەم سیستمیشە بووە باعیسەوە کە سیستم ئاموزشی لە خوارەوەیە و ڕقابەت لە بن ئینسانە بە شێوەی ڕقابەتێکی فەردی ناسالم و سەتحی ئاموزشی نادروست باعیسەوە فقط مەدرەکەکە بگرێت مەدرەکەکە بگرێت بێت
بلام که وقتی مدرکی شگری، آو وقتی واقعیت ازانه که بابا نب، هو مدرکی شگری. مادام دستن با حکومتی، با دستگاهی سیاسی ایدولوژیک جمهوری اسلامی نبی، بهانه نبی لدیش دولتی آر آسان مپیا نبی. دیبی چی بکم؟ تحصیل کرده یا که دکتری که مهندسی که دیشه چی بکه؟ ابی روکه دبشی خصوصی. که اجدا باشی خصوصی، اوش باشی خصوصی، او حالت که که اشاره من پیکر مراکزی تولیدی 60% تحتیل بود، به خاطر اوی که باشه بو من خوام لکدان وای که حقیقتی وای که بدیل وای که باشه کی تری به صلاح دولتی و شبه دولتی که سپای پسران وقت مافیای تسلطی بسردایه خوی بدیل اوی که ام باشه خصوصیش سرمایه که چی دیگه؟ با شخصوصی سرمایه کی کاریگر بیکار بوله لاو آو چو آو لاو چون آو بازاری بیکاری جنونالی برسی توش همه همو عوارض اجتماعی بن آو هیچ لام سرمایه داری که یا سرمایه کی ادغام که لگال سرمایه گورتر لگال سپای پاسداران و بنگهای مالی و هنی مالی و اقتصادی سرمایه سپای پاسداران یان اچیش لش شبکه کوتو لسیستمی که سیستمی واردات و دلالی لیو سودی زورتره. الان هر سیستمی که بنگایی که دلالی ابینی اگر او هر او سیستم لداخل تولید که بخاطر و که جنسی هر زانتر لکانالی مافیایی سپای پاسرانو کانالی اقتصادی مافیای پاسرانو سپای پاسرانو وارد بی وانه اچه وصل بی با او سیستم وارداتی و اجناسی ارزان وارد جامعه ایرانه کن او 200% سودی هی ولی اگر او هر او بنگای اقتصادی که بخاطر او رابطه هنا او رابطه بصلا رقابتيه لقال بشي دولتيه 20% هي لان شي سرمايه كي كاريير كي بيكار بو او تحت يلا بيه ولا اي خا يا لقال بشي هنا تيكلا بيت يا تش لا سيستمي اقصاء وارداتي سرمايه و شد واردك مثلا لو اينك او زريك ناكا ولي كاريير كي بيكار بي وهم بها هي اوكا ديني جمعيتي تركيب جمعيتي لايران ان تعداد بيكاران روش بروش زياء بي و خودی ات معلومه جامعه کش کبیکاری زور بیت معلوم وضع نخوش وضع ایچوانه بیتو عمد اشارت به تعطیل بونی 60% بونگاه های چکولی مثلا تولیدی کرد بلام هر اخیرا با خوی دولت اعلامی کروالی 200 معدنی بله بردی آسن امرو تعطیل کروا به تعطیل بونی او 200 معدنی برده 30,000 کاریگر بیکار کروا باش معدن انا بوچ تعطيل كراون يا مراكزي توليدي بو تعطيل كرا الا تكي تشيا اي اولات احتياجي بوانانيه اي بي في تي بي نيا لشوني كي ترو تامينيه كاتشونا بوچي واه دقيقه او بي كارسازي تشنجن به هيك هيك للرقابه لقال بنگاهی اقتصادی دول بخشه این سپای پاسترانو او شی نشبه دولتی که اشاره میکرد لا لا لو رقابتا او اوانش کسته خون نه من دو چرچی او رقابتا بن و خود بی داخلی او شرکتانا داخلی او دوسر شرکتا ابی به هی او که نیروکاری که هر زن اتن اختیار هر ما نخو این بید باشی بسلا لبشي خصوصي كتحتي الله بقدرة الرقابة يعني لقال أو هيولا اقتصادي سباي باستران أو سازمانة بادغانية اقتصادية كدروسيان كرو أو أنا وقت نيرو كاري جيهرزان دوبارة أقر شانس يعني بي أسنوناو أو سيستمي مالي و اقتصادي سباي باستران ولو بشارة أو نيرو كاري هرزانيانا دسا كوي وهم ناشي ام پی ناشی لو رقابت داخلی و درونی سرمایه جناحی مختلفی سرمایه بشی خصوصی لایران لگل او بشی سپای پاسداران و دسالات مافیایی او انا لو رقابت درقت یعنی در رقابت چون ما چکولترن او ان هیولای اقتصادی و بونگای اقتصادی گورترین امن دلیلی کی تری تعداد بفرم او جو مثلا تو دبینی لدوره احمدی نژاد خود احمدی نژاد بس پای پاسداران برادران قاچاقچی یعنی چی برادران قاچاقچی یعنی امرو زیاتر ل 400 بندر ل ایران ده هيا کلمانه سپای پاسداران و دستو دایره حکومتی جنس ل درو واردکن وقت جنس ل درو واردکا دی او جنس به قیمته کی هر زانه بونجلی شو دته ایران و به هر زانه فرض مثلا تو چاول کلان جنسی چینی دین ل لباس او بیگره تحرش دکتر چینیه دیگه نن بو ایره بونجلن بقیمتی کردن یفتش کابرش فقیره ده چه وکره محصولاتی تولیدی داخلی که ناکره و چون تولیداتی داخلی که مثلا گرانه نتوانه وکا
ئەوەی بۆ ناکەڕێ بەسەر تۆ مثالێکی زیندوو بێنینەوە لە کوردستان ئێمەیە شوێنەوە قالی فرۆش قالی بافی زۆر مەشهور بوو لە ئێرانە لە بەتایبەت لە ئێران و لە کوردستانە هەبووە دەی کابرایە کە قالیەک بیەوێت دروستکە قالێکی سێلە دو دروستکە حدودی مانگێکی پێدەچێ لە ئاخریا دەبێ بیفرۆشێت تۆ حسابکە ئەگەر دەستمزەکەی خۆی حسابکات و کەرەسەیەکی کە مەسرفی کردووە دەبێت بە قیمەتێکی گران بکرێ ئێمڕۆ دەبینی دەچێ مەسەن لە چین قالی ماشینی دێنێ هەروە ڕێدەخا هەرزانە دەی ئەوە مەجبورە بە تعتیل ببێتێت وەزیری ئاموزش و پەروەرش کە وەزیری ئاموزش و پەروەرشەوە شغڵی ئەوەیە کابێت تەعلیم و تەربیەت لە فکری ئەوەدا بێ ئەخیرەن لێی ئفشا بووە کە کچەکەی گە قۆیڵیاڵ کچەکەم 200 ملیۆن تمان 200 ملیۆن دلار یا تمان دەقیقەت با ئیشتباهم نەکردبێ مەسەن جنسی لە خارجەوە واریز کردووە تۆ وەزیری ئاموزش و پەروەرشەکەی بیکات تۆ حسابکە باقیەکانی تر چی دەیکەن ئایا ئەوە عامل نییە بۆەوە کە ئەو مەعادنانە تەعتیل دەبن عیلەتەکەوەیە یا برینجی ئێرانی مەسەن کابرای کەشاوەرز لە شیمالی ئێران برنج تەولید ناکات دەچێ و برنجهایەکی ماشێنی دەکڕن کە ماکارۆ نییە لە واقعا ماشینی دروستکراوە برینجی ئەسڵ نییە من لە زۆر دوکانە چمە بینم پرسیارەکە مەڵێ زۆر یەک لەم برینجانە کە وختێمەی هێنین ئەمانە کارخانەین یعنی چی تۆ گرتماشای دەنکەکانی بکەی ئەڵێ هەمووی بقەیەکە هیچی گەور و چکولەی نییە ئەوانە کارخانە دروست دەکرێنی تەولیدی کەشاوەرزی نییە دەی ئەوە بۆی بەر وەرشکرد دەبن پێدوانی ئەلەتی وەیە ئەتوانێ زانی چۆن من جۆرێت بیرەکەم و کە حەمە لەسەر مەسلەی تەولیداتی داخلی کە تەولی دەبێ قدرەتی ڕقابەتی لەگەڵ هەروواکە ئێشا دەکرد لەگەڵ تەولیداتێکە دێت هەرزانترە تەقدیمەوێ بازار دێتە ناو بازار ئەگاتە دەست کڕیار قدرەت ڕقابەت ئەوەی نییە بەرهەمهێنان لە نەتیجا تەولیدی داخلی دەولتی داخلی ڕ وەرشکەستەگەرەوە بەڵام ئەمە ئەمە خستێک کە سەرمایی گەورە و سەمای چ کۆلاخوا دەرەقەتی نای لە ڕقابەتە ئەمە شتێکی خست زیاتی سەرمایە بەڵام سوالەکە ئەوەیە باسەکەەوەیکە دەوڵەت وەک دەوڵەت کە قدرەتی سیاسی هەیە بۆ پێشگری لە وەرشکستگی ئەم هینە پچکۆلانە تەولیدە پچووکانە تەولی دیسە برنج بێ هەرچێ ئەرسایی تەولی بچووکە قدرەتی ڕقابەتیان تەکەین گەورانیە ئایا برسیەتی و بێکاری سەرنوشتی حتمی و مەختومی ئەوانە نا بەڵکو ئەبێ دەوڵەت بەرنمەیەکی هەبێ بۆ کومەکی اقتصادی بۆ گەشەیەک ئەو سیسیینە نەخەوێت ئەمە ڕقابەتێک هەیە کە هەر بین سەرمایەی بچک و گەورەیە کە بێسڵ لە بەقولات اقتصادیە جواب خۆی وەرەگرێ و ئێران بۆ ئەم شتانە عینی نییە وەلی ئەو ئشارە تو ئشارەت بۆ نمونە هاوردۆ حقیقت دەوێت ئەگەر حتا هەڵجگەڕێن بۆ بەحسی یارانەها کە ئەیاندا هەیش هەڵگەڕێ بۆ کە بە تۆر واقعی ئەو پوریانە ئەدا و بەشێک لە تەولیدات اقتصادی ئێران خەوت بەسرا لەولاوە ئەو بازارە کراوە کە ئەوەی شارەتان پێگەر ئێستا ئەو بازارە کراوە کە بوو بم فەزایەک بوو بە ئیمکانێ کە سپای پاسداران و دەسوودایەری خۆیان بتوانن لە تەریقی هاوردنی جنس و دەرامە دیبێ و بازارێ بۆ خۆیان دروستکرد ئەویش حەت بۆ هەڵگەڕاوە ئیسش واقعان تەختێڵکردنی ئەو ئینانم ئەوش ئەوشە جەمبەیەکێ یعنی نیروکاری هەرزان لەلایەک و تەقدیمی باقی بەناوینی تەولیدیانەکە لە فەزای دروستەکە کە بازارە دروستەکەن بۆ خۆیان کە نیشتی هەرزان واردکەن و دەرامە زۆتریان بێ با ئیشارە بە مەسلێ بکەم پرسیارێک لەم بابەتەوە ئەغی ڕۆحانی لە دووری دووەمی ئینتخاباتیەکە ئینتخاب بۆتەوە یاسەری لە سنوخەکانی ڕێی دەرێناوە گە باشتر بیڵیت بلەخەرە هاتووە تەرحێکی داناوە ئەم تەرحەهینی دەورەی ئەحمەدی نەژاد بوو تەرحی ئوستاد و شاگردیە یعنی لە زمانی قەدیمە مەسەلەن کابرایە گەچوو مناڵەکەی دەنار دەبەر خەیاتە گەینار دەبەر نەجارییە گەینار دەبەر تەنەکە سازیە گەینار دەشێت قالی بافیەک بوو کە فێری شغڵ ببێ حقوقێکشی وەرنەدەگرت ئەیگو فێری کار دەبێ و دوای بۆ خۆی ڕنگ ببێتە ئوستاد کارێک ئەغای ئەحمەدی نەژاد کوتی نابێ ئەوانە لە بیربەرینەوە ببیکەین بووی نەچوە سەر وەختە دەوری ڕۆحانی هات ڕۆحانی هاتە سەر کار ڕۆحانی ئەوەی لەقو کردەوە بەڵام ئەخیرەن ڕۆحانی دووبارە لە دەرگایەکی ترەوە وارد بووە ناوی نانێ ئوستادی شاگردی پێڵی دەوری کارامموزی ئەڵێ ئەوانەی کە لیسانسیان هەیە ئەوانەی کە فۆخ لیسانسیان هەیە و دکتورایان هەیە ئەگەر بێکار بوون و ئیستخدام نەبوون لە شوێنەکە بچنە یەکێک لەو مەراکیزی تەولیدیانە لەوێ کار بکەن وەختێک کە کاریان کرد فێری کار ببن ئێمە دوو ساڵ حەقی بیمەی ئەوانە بەسە خاون کار دەدەین و لەو دوو ساڵەیە ئەو کەسە حقوقێکی نابێ بەڵام دوای دوو ساڵەکەی ئێمە ئیمجار ئەگەر کەسا هەمکار ئیستخدامی کرد یەک سووەمی حقوقی دەینە یعنی
یک سومی پای حقوق تقریبا بیت 300 هزار تومان 300 هزار. بله 300 هزار تومانی داده. اما تا چند هزار تومانی بر به بیکاری بگیری؟ اما با اول جا ابدا مجاز مثل تاریخ اما خوی تاریخی که اول اما نه تنیا بیکاری حل نگه بلکو اما برهم هن ام سیاست برهم هنری هزی کاری هر زنه لروانگی کی تروا بوس و ام نیرو تحصیل کرده پمپاژ کرده ناو جامعه این بسر میادار بوی وکی هزی کار بکاری هم بیانن و اصلا بر به بیکاری نگره دام توضیح بدم خودی اما تاریخچه کیه ال تاریخی ایرانه تاریخ اجتماعی ایرانه که بررسی که ابیدی که مثلا هر وقت یه شهر گر پیش اوی سرمایه‌داری رشد کرد ل ایرانه یعنی پیش دهی چلی شمسی سرمایه‌داری رشد کرد ل ایرانه دقیقا چرخی سرمایه تولید احتیاجی به تولید و باز تولیدی هزی کار بوده و سیستمی که منظم و جیکوتو نبود. هر کاریگری نانوایی لای نانوافیر بود بخوی نجار لای نجار خیاط لای خیاط رشته های تولیدی مختلف ولی او استاد و شاگردی که ترحیب ساش بود بود بلا به محضی گشه ورده ورده اینی به نمایه سرمایه داری و رشدی سرمایه داری مجبوره بین پیش دهی چل لسالکانی 38-39 شمسی ها ام ترحه ببنه مجلس و ورده ورده که کراموزی دابنین بله که شهر شغل کراموزی و مراکز کراموزی دابنین و اما لپروسه که چند ساله بالاخره جیه که یعبه با قانون و بریار دره با وزار امش پرورش و اما ظرف و مکانیک درست کن امکاناتی بود دابنین و مراکزی کراموزی هم دامزره بله مراکزی کراموزی یعنی منظورم اینو شاگردی و هات هات مراکز کراموزی بالاخره لطه مراحلی که که جو قصه یک نو ام پارلمانانه برجوهای ایران ام قوانون سروخو را کرا این کرتا بالاخره لحیات جمهوری اسلامی شا هر سالی 59 امانه دواره چا کی خشانو با بلام اما مسکوت ماوا حتا زمان احمد نژاد که اکات تقریبا 86 1386 و 85 لبیا ام ترحا لمجلس او عنناوی هر استاد و شاگردی بو ام کارموزیانه فعال و کردو اما انا فعال و کرو که بالاخره به نوعی للای خویانو و های بوک کمکن بوی که بیکاری لجامعه کمو بید رام بطور واقعی که اچی تناوی پروژکو ترحکو بطور واقعی هر کوتم پمپاجی هزی کاری هرزانه و تقدیمی هزی کاری هرزانی تحصیل کرده به سیستم تولیدی جامعی ایران اواکن ام اینا کارورزیه که تحت الكرة وترحي الدس على موبر يسا أحمد نجات لأزري صالي هزاري هزار سنة وبينجا صالي بيشوي شمسي أمي ينكردو دبارة روحاني نعم شمسي روحاني ينكردو بيش أم رياسة انتخابي دوري أولي دوري أولي أمي أكتيف وكر فعالي كردو وكردي ببحثي جامعو بدمو دزقاي ينكر بين لسري بروجب دن وقصب كان ومانا تاب لخي كريان بقانون وإستا قابل إجراس وأنا يوكن وتا إيسيش لتشن أستانات وأنو أنا أما بأزمايشي إجرا كان وتحتي پوششی تقریبا 60,000 تایسه کس تحتی پوشی امن اگه امن هل ابعادی ام 60,000 حسابی گین تو حسابی که 60,000 انسانی تحصیل کرده به یک سیوم حقوقو به یک سیوم حقوقو حسابی که دو سیوم حقوق 60,000 نفر تقدیم کراوه به سرمایه ایش کام حقوق حقوقی که خومن ازانین میزانی او تصویب بود نزیگ 90,000 900,000 تمن سيبرا بلجير خطي فقرة حتى سيبرا بلجير خطي فقر يكس يومي أوا أدن با إنساني كي تحصيل كرده كبشي لوي كارا موزيب كاد وروا إيو إشارتان كلابار هيني شو لابار بيمو إمكانات اجتماعي أمانو فقط أوياك بي إيك نوع بيمي يعني بيمي حوادث بوشي بيمي حوادث بوي أخويا نزان كحادثي كاري لإيرانا إيتر سرتوبيا مو حينا كان دنياي حد فقط بيمي حوادث يانس انا باقي بما هاي تريانيه بيمي بيكاري و بيمي هاي دشوني هيك كان انا بهرمندين هل لو سي صاح حدود سي زاره ورقل جاء اما خوي اما نشان ذا خد باشكرا اما نوع بردقي مدرنا نوع بردقي مدرنا وايانوي جامعي بيكار ايران وجامعي
تحصل کرده بیکار ایران آبوا مل بدن و بشنه او پروژانه بهوی او شانسی که ان بیکه او شرکت که یا او مؤسسه خدماتی یا او مؤسسه اقتصادی که اوان کاریتیا کن شانسی تا دو دوای شش من امان او کار کن شانسی هم استخدامی ان که حتی دو سال و اشاره کن قانون که وای حتی دو سال او سکار فرمایا او صاحب کاره بیمه ام فردن عادت هنیه ده بلکو دولت دولت پرداخت حقوقش 310000 منك هر هیچ نیه و اما نوع به نظر من ارزیابی من و یک اما بردگی کی مدرن و غیر انسانیه و ریحلی شد بول جر در چونی براستی بله آخرین پرسیار مطرح کم چون برنامه کم رو توابونه چه کردن بو ام وضعیتی که امرو لیران ده هی بو برگری کردن ده طبقه کاریگر چه وی که لسر کاره چه وی که بیکاره چی ده بیبکا که بتوانی بر با وضعیت بگری دقیقا طبقه کاریگر چه اوی والد تولیده چه الوی والد دروی توليد قرارګه وکوب بیکار چاوی لیکن هر دوی کان هاوسر نوشتن چون دقیقا به هر میزان طبقه کاریګر لبی کاریه به بشک ابي بفشار بو طبقه کاریګری شاغل ده نتیجه منافع ام طبقه وگیکا چه شاغل او کالج سقف براکه سعودیه چوی لدروی قرارګه بیکاره یک منافع مشترک یعنی ایش او یکا به طور واقعی بدیل لخصلتی توليدي اجتماعي سيستمي سرمايداري ونيروكاري ككاريجر كاريجر ابي مبارزك اجتماعي بيت او بتور واقعي مبارزه تكي ويك نفري جوابگوي مبارزه ثانيه او كارخانيه بلكو ابي شبكاي اجتماعي مبارزه اجتماعي مبارزه تشكلاي اجتماعي بو بر علي بيكاري دروز بيت وتقاضا كان وام مبارزه وشكلي مبارزه دياره او تشكل اجتماعي انا اتوانا وكو بزوت نويكي كوملايتي دش بيكاري دروز بيت وزميني عيني كي لايران هي ام هم بيكاري برسيتي هيج رايح عليك ني بغير مبارزه جماوري مبارزه متشكل وسازمان يافته بدليل او سيوي توليد سازمان يافته متشكله وزندگي وكاري طبقي كاريگر سرچاوكي لوديت مبارزه متشكل تري ارزگاري بخشی چینی کرده کاره و تنیا رحلی اوسا و ریگه برون چونه دروا ریگه چونه دروا آنم شرایط آگهی اجتماعی طبقی کاریگر و مبارزه متشکله که براستی او فقط اتوانه این بی و وقتی این باز طبقی کاریگر ممیلی پرانسیب کما طبقی کاریگر و طبقه کی اجتماعی تاک کاریگر که نالم او نفره و اچته کارخانه بیانی ساعت حوت و تا پنج پنج واره کارگر و هم طبقه کاریگر یعنی خانواده طبقه کاریگر چون کو ل طبقه او کاریگر او باوک کاریگر یا او دایکه و کاریگر زندگی او فعل و انفعالات زندگی او مبارزات اجتماعی او دقیقا نصر افرادی خانواده که من علاقانی تأثیر یست نبونی نان نصر صفری او تأثیر لسر انرژی اینی مناله که هیه لی نتیجه قیم طبقه کاریگر به میلیونی بیکاره لجامعه ایران و اما یکی لمسائبی سرمایه داری و ریگه هیه ویش فقط مبارزه اجتماعی سازمانی یافته با لگل آگهی طبقاتیه به طور واقعی و ام مبارزه یعنی دیواری ایدئولوژیکیشی به نوعی شد طبقه کاریگر که مثلا وقت طبقه اجتماعی لما یانابو اتوانه به مبارزه اجتماعي متشكل بتوان تشكل با او ينبقى الريب بقرن با جمهوري اسلامي وكو رجيمي كي معين كي زي ما قصي كان سيستمي سرمايداري كا او خلق بن بقرباني او سياسه تشبالاني لم لو امان صفري خالي برسي منالو زندگي يعني لنابوديا بجين جنيان كاري نبي لمالو دواي كتيان تن بفحشا بدات من الیان برسی بید ما تو پخشی مادی مخدر للاین سیستم های دولتی و به شوی وسیع اما نه هموی عوارضی کن که لبیکاری با وجوده یعنی خودی بیکار بونه که و دزل اجنو اینه که بیکاره بین مالو او ریحانی به طور واقعی او عوارضانیشی هست که زور خطرناک با جامعه و خودی سیستمی سرمایه داری یعنی او دیدگاه كبي وياك حتما أمانة أبي يعني ساكت بيتبقي كايجا بقى ما طلب بقى حتما ما للسوسياليزم حلا وبرخورديك انفعالي باسيفيزم بركو بمبارزة اجتماعية تواني زور ده خواز بتب
طبقه کارگر و او طبقه کارگر بیکاره به سیستمی سرمایه‌داری تحمیل بکات و تحمیلی داخوازی های که ممکنه لذین وقتی انسان تنیا خوید این شیل مالو فکر بیشتر ما خیلی ممکنه من کی در قطع سرمایه دار دیم فلان بالا وقتی مبارزه کرد جمعی متشکل استاد من یافته به اتوانه به عرض و داخوازی که اینی بگه هر چند مواقعیش به و بو امن منش من هی مبارزه کارگرانی هفته با ابینی هر دوینه هر دوینه بعض شستگانی نیشکری هفته با اعتراض یان کرد به شوید است جمعی بله زور سپاس دکم بالا میتر مبارزه که پراکنده متاسفانه زور سپاس کردم نصر بینرانی عزیز لیر ده هتین کوتای برنامه دیالوگی هم حوتوا شو روزی که خوش با همو تن به آواد دخوازم